نزمی کوالیتی خوراک لە باشووری کوردستان وەکو پسپۆڕان دەڵێن هۆکارێکە بۆ توشبوونی مرۆڤ بە چەندین نەخۆشی. لەگەڵەوەشدا نزمی ئاستی هۆشیاری هاوڵاتیان لە زیادە ڕۆیکردن لە خواردنەکان کۆمەڵگایەکی ناتەندروستی هێناوەتە ئاراوە. بەرهەمە خۆماڵەکان تا ڕادەیەکی زۆر لەبەرەوەی لەبەر چاوی خۆمانە لەبەر چاوی با بڵین دەستگا چاودێریەکانی تەندروستی و ژینگە و وەزارەتی کشتوکاڵایە ئەزانی سەرچاوەکان چۆنە و چۆنێتیەکان چۆنە. بەڵام گرفت لەو خواردنانەیە کە لە دەرەوەی وڵات دێن. بەڕاستی ئێمە خواردنێک هەیەت لە دەرەوەی وڵات لەوانەیە وەکو پاکێجی دەرەوەی زۆر جوان بێ و خەڵک والێ بکە سەرنج ڕاکێش بێ بێت. بەڵام ئایا لە ڕووی خۆراکی دروستەوە دروستە ئەمانە گرفتیان هەیە لەبەرەوەی نازانین ئەو سەرچاوانە یەکەم چۆن بەرهەم هێنراون، دووهەمیان چۆن گەێنراونەتە ئێرە، چونکە زۆر خواردن هەیە لەوانێت تەندروست بێ. بەڵام لە کاتی گواستنەوەیە ئەگەر ماوەی زۆری پێ بچێ یان لە شێوازی گواستنەوەی تەندروست نەبێ خراپ ببێ لە ڕێگەیە. بەوتەی پسپۆڕانی تەندروستی تا ئێستاش لە باشووری کوردستان هاوڵاتیان پەیڕەوی ئەو سیستەمە ناکەن کە بە چ شێوەیە خواردن بەکار بهێن و چ جۆرە خواردنێک بۆ جەستەیان گونجاوە. لە پێش ساڵی 2000 و چەند ساڵ دوای ئەوەش زۆربەی ئەو منداڵانەی کە لەدایک دەبوون گرفتی تەندروستیان هەبووە. لێرەشدا جۆری خواردن و کاریگەری لەسەر دایکی دووگیان کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر توشبوونی مناڵ بە نەخۆشی لە دوای لەدایک بوون. ئەبێ بزانین ئایا لە هەرەمی ئەو هەرەمی خۆراکە ئایا هەموو ئەو بابەتە گرنگانە ئەو پێکاتە گرنگانی خۆراکمان لەشمان ناوە بە تایبەت دایکێک کە پرگنەنتە یان دایکێکە کە سکپڕا، چونکە بەڕاستی دایکی سکپڕا ئەگەر تەندروست بێت ئەمە زۆر گرنگە کە مناڵێکی تەندروست لە دایکە بێت. بە بڕوای زۆر لەوانەی کە پسپۆڕن لە بواری خۆراک، خواردەمانە کوردی و ناخۆییەکان باشترینن بۆ بەکارهێنان، چونکە دەرکەوتووە ئەو مادانەی کە لە دەرەوە دەهێنرێن لە ڕووی کوالیتیەوە بەشێکی زۆریان زیان بە تەندروستی مرۆڤ دەگەێنن، چونکە ئەو خواردنانەی هاوردەی هەرێم دەکرێن لە وڵاتی دراوسێەوە جیاوازن لەو خواردنانەی کە وڵاتان بۆ خودی خۆیان دروستی دەکەن لە ڕووی کوالیتیەوە. ڕامێ ڕسمان کەناڵی ئاسمانی پێیام سلێمانی.